ڕێکەوتی 20 بەفرانباری ساڵی 1359 هەتاوی هاوڕێ ڕەحیم گوڵابی هەڵسووڕا و لایەنگری کۆمەڵە کە لەلایەن هێزەکانی کۆماری ئیسلامی بەهۆی لایەنگری لە کۆمەڵە دەستگیر کرابوو لە زیندانی شاری مەهاباد تیرباران کرا. هاوڕێ ڕەحیم گوڵابی ڕێکەوتی 20 بەفرانباری ساڵی 1361 هەتاوی جەلادانی کۆماری ئیسلامی تێکۆشەرێکی کۆمەڵەیان بەناوی هاوڕێ ئەشرەف زەندی لە زیندانی شاری سنا لەو پەڕی وەحشی گەریەوە تیرباران کرد. هاوڕێ ئەشرەف زەندی ناسراو بە ئارام ساڵی 1345 هەتاوی لە شاری سنا لەدایک بوو. فەزای سیاسی نێو بنەماڵەکەی یارمەتی دەری بوو کە ڕوو بکاتە سیاسی و باشتر هەست بە ئێش و ئازاری چەوسانەوە و بێعەداڵەتی بکات و بۆ کۆتایی هێنانی بەو وەزعە بێتە مەیدانی خەبات و تێکۆشان. کاتێک پێش مەرگە شاریان بەجێهێشت بە ڕێنوێنی هاوڕێی گیان بەخت کرد و ئەیوبی نەبەوی بۆ کاری تەشکیلاتی نەهێنی شار لە بەشی خوێندکاران و بۆ بڵاوکردنەوەی نەهێنی لە ناو شار سازماندرا. پاشان بەهۆی لێهاتووی و کارامەبوونی خێرا بەرپرسایەتی هەستەیەکی پێس پێردرا. پاش کۆنگرەی سێهەمی کۆمەڵە بەرپرسیارەتی گەڕەکێکی پێدەست پێردرێت کە بریتی بوو لە چەند هەستەی نەهێنی. پاش ماوەیەک لە بەشی نیزامی نێو شار سازماندەهی دەکرێت. بەداخەوە پاش ماوەیەکی کورد لە تێکۆشانی لەو بوارەدا لە مانگی خەرمانانی ساڵی 1361 هەتاوی لە قەرارێکی تەشکیلاتیدا شناسایی دەکرێت و دەستگیری دەکەن. لە زیندان زیاتر لە مانگێک بە شێوەیەکی درەندانە ئەشکەنجەی دەکەن. سەرەڕای ئەوەی کە ئێسکی دەستی چەپ و لاقی ڕاستی دەشکێن و هەردوو پێی بە ئوتووی داغ دەسووتێنن نەیان توانی نەهێنیەکانی پێ ئاشکرا بکەن. لە دوایین دیدار لەگەڵ بنەماڵەکەی لەبەر ئەوەی کە دەست و لاقی شکا بوو هەردوو پێی تاک و سەر ئێسک سووتێنرا بوو نەیدەتوانی بە یارمەتی داردەستیش بەسەر پێوە بوەستێ. بەوتەی یەکێک لەو کەسانەی کە ئەو کار لەگەڵ هاوڕێ ئارام لە زینداندا بوون و دواتر ئازاد دەبێت ئێوارەیەک بێدەنجی بەسەر زینداندا زاڵ بوو. چۆن هەمومان دەمانزانی کە ئەم شەو چەند کەسمان تیرباران دەکرێت. هەر کەس لە گیانی خۆی دەترسا. بەنیزیک بوونەوەی ترپەی پۆستاڵی دوو پاستار هەمومان چاومان لە یەکتر دەکرد و ئەو پرسیارە لە مێشکماندا دەهات و دەچوو. ئاخۆ ئەم شەو نۆبەی چێ بێت؟ ئارام بە پێکەنینەوە وتی خەمتان نەبێت من یەکەم کەسم. لە پڕایەکێ لە پاسدارەکان ناوی ئارام و 4 کەسی دیکەی خوێندەوە. ئارام بە یارمەتی ئێمە هەستایە سەر پێ و بە بازدان بە یەک لاغ بەرەو مەیدانی تیرباران بە دروشمدان و بە دەنجی بەرزەوە ڕۆیشت. لە شوێن هەر بازدانێک خوێنی ژێر پێی سوتاوی نەخشی دەبەست. تاکو و دەنجی دروشمی ئارام دەهات ورەی ئێمەش باش بوو کە ئەو بێدەنگ بوو خەم و پەژارەیەکی ئەو تۆ بەسەر زینداندا زاڵ بوو. کار بەدەستە فاشیستەکانی ڕژیم تەرمەکەی هاوڕێ ئەشرەف زەندیان کە پڕ بوو لە ئاسەواری ئەشکەنجە بە بنەماڵەکەی نەداوە و بەنەهێنی لە شوێنێک کردیانە ژێر خاک و هیچ کات تەنانەت ژمارەی گۆڕەکەشیان بە بنەماڵەکەی نەدا. ڕێکەوتی 20 بەفرانباری ساڵی 1362 هەتاوی چەند دەستە لە پێش مەرگەکانی کۆمەڵە پاش ئەوەی کە لە نێوان چەندین پایەگە و مەقەڕی هێزە داگیرکەرەکانەوە تێپەڕ ببوون چوونە ناو شاری مەهاباد و
دەستیان بەسەر بەشی هەرە زۆری شارداگرت و لە جادەی سەرەکی شار دامەزران. پێشمەرگەکان ماوەی 4 سەعات لە ناو شاردا مانەوە و لەو ماوەیەدا 2000 بەرەنگاری هێرشی بەکرێگیراوان بوو. پێشمەرگەکان دەستیاندایە تەبلیغی سیاسەتەکانی کۆمەڵە و بڵاوکردنەوەی تراکت و ئیعلامیە. لە کۆتایی ئەمەلیاتەکەدا پێشمەرگەکان بە سڵامەت گەڕانەوە شوێنی خۆیان. ڕێکەوتی 21 بەفرامباری ساڵی 1363 هەتاوی. پێشمەرگەکانی کۆمەڵە لە گوردانی چیا و گوردانی کاوە بۆ بەڕێوەبردنی ئەمەلیاتێک چوونە ئاوایی ئەمیراوە لە 25 کیلومتری شاری بیجار و مەقڕێکی بەکرێگیراوانی کۆماری ئیسلامیان لەم ئاواییە خستە ژێر پەلاماری خۆیان و زەبرێکی قورسیان لێدان. لە جەریانی ئەم ئەمەلیاتەدا 25 کەس لە بەکرێگیراوانی کۆماری ئیسلامی بەدیل گیران و چەک و تەقەمەنێکی بەرچاو کەوتە دەست هێزی پێشمەرگەی کۆمەڵە. ڕێکەوتی 21 بەفرامباری ساڵی 1364 هەتاوی. هێزەکانی کۆماری ئیسلامی هێرشیان کردە سەر ئاوایی شانشین لە ناوچەی سنا کە ئەم هێرشە لەگەڵ مقاومەت و بەرەنگاری پێشمەرگەکانی کۆمەڵە لە گوردانی شوان ڕوبەڕوو بووەوە. پاش شەڕێکی 2 سەعاتە لە نزیک ئاوایی شانشین هێزەکانی کۆماری ئیسلامی پاشەکشەیان کرد. ڕێکەوتی 22 بەفرامباری ساڵی 1359 هەتاوی. ساعات 9 شەو دەستەیەک لە پێشمەرگەکانی کۆمەڵە لە پەلی شەهید ئەمین هێرشیان کردە سەر پایەگایەکی ڕژیم لە نێوان ئاوایەکانی بێکەڕە و دزڵی سەر بە ناوچەی مەریوان. لە جەریانی ئەم شەڕەدا پێشمەرگەکانی کۆمەڵە زەرەر و زیانێکی زۆریان بە هێزی داگیرکەری کۆماری ئیسلامی گەیاند و با سڵامەت گەڕانەوە. دواتر پێشمەرگەکان چوونە ناو یەکێک لە ئاوایەکانی نزیک پایەگاکە و تەبلیغ و سیاسەت و ئامانجەکانی کۆمەڵەیان دەکرد. ڕێکەوتی 23 بەفرامباری ساڵی 1363 هەتاوی. هێزەکانی کۆماری ئیسلامی هێرشیان کردە سەر ئاوایەکانی بۆزە و بەردەمێژ لە 12 کیلومتری شاری مەهاباد. پێشمەرگە قارەمانەکانی کۆمەڵە لە گوردانی 24 مەهاباد بەرەنگاری ئەم هێرشە بوون و پاش شەڕێکی قورس و قارەمانانە کە 11 ساعاتی خایاند ئەم هێرشەیان تێکشکان. لە ئەنجامدا لانی کەم 40 کەس لە بەکرێگیراوان کوژران و ژمارەیەکی زۆریشیان بریندار بوون و لە جەریانی ئەم شەڕەدا بەداخەوە هاوڕێ عەزیز ڕەحیمی ئەندامی کۆمەڵە گیانی ئازیزی بەخت کرد. هاوڕێ عەزیز ڕەحیمی. ڕێکەوتی 23 بەفرامباری ساڵی 1364 هەتاوی. دەستەیەک لە پێشمەرگەکانی کۆمەڵە لە ناو شاری سەقەز
لە کۆڵانەکانی پەنای باربەری میعماری کەوتنە گەماروی بەکرێ گیراوانی کۆمار ئیسلامی و پاش شەڕێکی قورس و خێناوی ئەم گەمارۆییان تێکشکاند و لە شار هاتنە دەر. لە جەریانی ئەم شەڕەدا پێشمەرگەیەکی فیداکاری کۆمەڵە بە ناوی هاوڕێ بێهروس کەرەمی کەوتە بەرگوللەی بەکرێ گیراوانی کۆمار ئیسلامی و گیانی ئازیزی بەخت کرد. هاوڕێ بێهروس کەرەمی ساڵی 1345 تاوی لە شاری سەقز لەدایک بوو. ساڵی 1358 تاوی خەباتی خۆی بە کۆمەڵەوە گرێدا و ساڵی 1361 تاوی هاتە ناو ڕیزی هێزی پێشمەرگەی کۆمەڵە. ڕێکەوتی 24 بەفرامباری ساڵی 1364 هەتاوی پێشمەرگەیەکی فیداکاری کۆمەڵە بە ناوی هاوڕێ ئیسا عەبدی نژاد بەهۆی ڕووداوێکی دڵتەزێنەوە گیانی ئازیزی بەخت کرد. هاوڕێ ئیسا عەبدی نژاد ناسراو بە ئیسا ئەوێهەنگ ساڵی 1341 تاوی لە ئاوایی ئەوێهەنگ سەر بە ناوچەی سنە لەدایک بوو. ساڵی 1359 تاوی هاتە ناو ڕیزی هێزی پێشمەرگەی کۆمەڵە. هاوڕێ ئیسا ئەندامی کۆمەڵە و بەرپرسی سیاسی دەستەیەک لە پێشمەرگەکانی کۆمەڵە بوو. ڕێکەوتی 24 بەفرامباری ساڵی 1365 هەتاوی جەلادانی کۆماری ئیسلامی پێشمەرگەیەکی فیداکاری کۆمەڵەیان بە ناوی هاوڕێ هادی حەمدی کە لە خەرمانانی ساڵی 1363 تاوی لە جەریانی شەڕێکدا بەدیل گیرا بوو لە زیندانی شاری سنە تیربارانیان کرد و گیانی ئازیزی بەخت کرد. هاوڕێ هادی حەمدی ناسراو بە دوکتور هادی لە شاری کامیاران لەدایک بوو. ساڵی 1358 تاوی هاتە ناو ڕیزی هێزی پێشمەرگەی کۆمەڵە. هاوڕێ هادی بەرپرسی پزیشکی ناوچەی کامیاران و بەرپرسی سیاسی دەستە و ئەندامی کۆمەڵە بوو. ڕێکەوتی 25 بەفرامباری ساڵی 1359 هەتاوی چوار پێشمەرگەی کۆمەڵە کە بە مەبەستی سەردانی بنەماڵەکان چووبوونەوە ئاوایی مۆڵێنان سەر بە ناوچەی کۆماسی مەریوان کەوتنە بەری هێرشی هێزێکی یەکجار زۆری بەکرێگیراوانی کۆمار ئیسلامی و گەمارۆ دران. ئەم چوار پێشمەرگە قارەمانەی کۆمەڵە لە جەریانی شەڕێکی 5 سەعاتەدا توانیان ئەم گەمارۆیە تێک بشکێنن. بەداخەوە لە جەریانی ئەم شەڕەدا یەکێک لە هاوڕێیانی پێشمەرگە بە ناوی هاوڕێ حەسەن مۆڵێنان گیانی ئازیزی بەخت کرد. هاوڕێ حەسەن لە ئاوایی مۆڵێنان سەر بە ناوچەی کۆماسی مەریوان لەدایک بوو. ساڵی 1358 تاوی هاتە ناو ڕیزی هێزی پێشمەرگەی کۆمەڵە. هاوڕێ حەسەن فەرماندەی دەستەیەک لە پێشمەرگەکانی کۆمەڵە بوو. ڕێکەوتی 25 بەفرامباری ساڵی 1359 هەتاوی ستونێک لە بەکرێگیراوانی ڕژیم بە مەبەستی ئازار و ئەزیەتی خەڵکی زەحمەتکێشانی ئاوایی کەڵاتێ
سەر بە ناوچەی کەڵاتەرزانی سنە هێرشیان کردە سەر ئەم ئاواییە. ئەم کردەوەی هێزەکانی ڕژیم لەگەڵ مقاومەت و بەرەنگاری پێشمەرگەکانی کۆمەڵە و خەڵکی ئەم ناوچەیە ڕووبەڕوو بووەوە و پاش 2 سەعات شەڕ و پێکدادان هێزەکانی ڕژیم ناچار پاشەکشەیان کرد. لە جەریانی ئەم شەڕەدا 2 کەس لە خەڵکی تێکۆشەری ئەم ئاواییە و پێشمەرگەیەکی فیداکاری کۆمەڵە بە ناوی هاوڕێ ڕەزا وەیسی گیانی ئازیزی بەخت کرد. هاوڕێ ڕەزا وەیسی ساڵی 1333 هەتاوی لە شاری سنە لەدایک بوو. دوای شۆڕشی گەلانی ئێران هاتە ناو ڕیزی هێزی پێشمەرگەی کۆمەڵە. هاوڕێ ڕەزا بەرپرسی سیاسی پەلێک لە پێشمەرگەکانی کۆمەڵە بوو. ڕێکەوتی 25 بەفرامباری ساڵی 1362 هەتاوی پێشمەرگەکانی کۆمەڵە لە گوردانی سیویەکی بۆکان لە ئەمەلیاتێکدا هێرشیان کردە سەر پایەگای ئاوایی داشاغڵ سەر بە ناوچەی بۆکان و ئەم پایەگایەیان بە تەواوی گرت. پێشمەرگەکانی کۆمەڵە هێزەکانی کۆماری ئیسلامیان تووشی خەسارەتێکی قورس کرد و چەک و تەقەمەنێکی بەرچاو کەوتە دەست هێزی پێشمەرگەی کۆمەڵەوە. لە جەریانی ئەم شەڕەدا پێشمەرگەیەکی فیداکاری کۆمەڵە بە ناوی هاوڕێ منوچێر قەلعەمیان دوا و گیانی ئازیزی بەخت کرد. هاوڕێ منوچێر قەلعەمیان دوا و ناسراو بە ناسر ساڵی 1332 تاوی لە شاری میاندوا و لەدایک بوو. ساڵی 1362 تاوی هاتە ناو ڕیزی هێزی پێشمەرگەی کۆمەڵە. هاوڕێ منوچێر ئەندامی کۆمەڵە و فەرماندەی دەستە و بەرپرسی شناسایی گوردانی سیوێکی بۆکان بوو. ڕێکەوتی 25 بەفرامباری ساڵی 1363 هەتاوی پێشمەرگە قارەمانەکانی کۆمەڵە لە گوردانی کاوە چوونە ناو ئاوایی یاپەڵ لە بەشی ڕۆژ ئاوای دیواندەرە و مەقەڕێکی هێزەکانی کۆماری ئیسلامیان لەم ئاواییە بۆ ماوەی 2 سەعات گەمارۆدا و زەبرێکی قورسیان لە هێزەکانی ڕژیم وەشاند. دواتر بە سڵامەت گەڕانەوە شوێنی خۆیان. ڕێکەوتی 25 بەفرامباری ساڵی 1363 هەتاوی پێشمەرگەکانی کۆمەڵە لە گوردانی 22 ورمێ لە ئەمەلیاتێکدا هێرشیان کردە سەر هێزە سەرکوتگەرەکانی کۆماری ئیسلامی لە ئاوایی گەنگەچین لە بەشی سۆما برادۆست و زەبرێکی قورسیان لە هێزەکانی کۆماری ئیسلامی وەشان. لە جەریانی ئەم ئەمەلیاتەدا 30 کەس لە بەکرێ گیراوانی ڕژیم بەدیل گیران و چەک و تەقەمەنێکی بەرچاو کەوتە دەست هێزی پێشمەرگەی کۆمەڵە. ڕێکەوتی 25 بەفرامباری ساڵی 1364 هەتاوی دەستەی سازماندەی پێشمەرگەکانی کۆمەڵە لە بەشی ساراڵ کەوتە بەر هێرشی بەکرێ گیراوانی گروهی زەربەتی سنە و دیواندەرە. لە هێرشێکی قورس کە لە ئاوایی دەرەویانی فارز لە ناوچەی ساراڵ ڕوویدا پێشمەرگەکانی کۆمەڵە توانیان لە 3 شوێنەوە ئەم هێرشە تێک بشکێن و پاش گەیاندنی زەبرێکی قورس بە هێزی داگیرکرد پاشەکشەیان پێ بکەن. لە جەریانی ئەم شەڕەدا هاوڕێ مستەفا بێکەس ناسراو بە تەکش گیانی ئازیزی بەخت کرد. هاوڕێ مستەفا بێکەس ناسراو بە تەکش ساڵی 1335 تاوی لە شاری سنە لەدایک بوو. ساڵی 1358 تاوی هاتە ناو ڕیزی هێزی پێشمەرگەی کۆمەڵە. هاوڕێ مستەفا ئەندامی کۆمەڵە و بەرپرسی دەستەی سازماندە و
بەرپرسی سیاسی پەلێک لە پێشمەرگەکانی کۆمەڵە لە گوردانی شوان بوو. ڕێکەوتی 25 بەفرامباری ساڵی 1375 هەتاوی هاوڕێ موختار مرادی ناسراو بە کۆماس لایەنگری دڵسۆز و هەڵسوڕاوی کۆمەڵە بەدەستی بەکرێ گیراوانی کۆماری ئیسلامی لە شاری سلێمانی تێرۆر کرا و گیانی ئازیزی بەخت کرد. هاوڕێ موختار مرادی ناسراو بە کۆماس ساڵی 1354 هەتاوی لە شاری مەریوان لەدایک بوو. دوای وەرگرتنی بڕوانامەی دیپلۆم هاتە کوردستانی عێراق و پەیوەندی بە کۆمەڵەوە گرت. ڕێکەوتی 26 بەفرامباری ساڵی 1359 هەتاوی ساعات 5 دوای نیوەڕۆ دوو دەستە لە پێشمەرگەکانی کۆمەڵە لە پەلی شەهید محەممەد ڕەسوڵ کەریمی پەلاماریان بردە سەر پایەگایەکی ڕژیمی کۆماری ئیسلامی لە ئاوایی ئایەنان سەر بە ناوچەی سەقز. لەم شەڕەدا پێشمەرگەکانی کۆمەڵە زەبرێکی قورسیان لە هێزەکانی کۆماری ئیسلامی وەشاند و بە سڵامەت گەڕانەوە شوێنی خۆیان. ڕێکەوتی 26 بەفرامباری ساڵی 1364 هەتاوی هێزەکانی کۆماری ئیسلامی بە کۆکردنەوەی هێزێکی گەورە لە گروهی زەربەتی قڕوە، سنا، مەریوان و ئاوایی جانەوەرە سەر بە ناوچەی مەریوان هێرشیان کردە سەر ئاوایی ساو سڵەیمانە لە ناوچەی سەرشیوی مەریوان. ئەم هێرشە ساعات حوتی بەیانی لەگەڵ مقاومەتی پێشمەرگەکانی کۆمەڵە لە گوردانی کاکفوئاد و گوردانی کاکشوان ڕووبەڕوو بووەوە. لە جەریانی ئەم شەڕەدا پێشمەرگەکانی کۆمەڵە زەبرێکی قورسیان لە هێزەکانی کۆماری ئیسلامی وەشان کە دەیان کەسیان لێ کوژرا و بریندار بوو. لەم بەرەنگاربوونەوەیەدا پێشمەرگەیەکی فیداکاری کۆمەڵە بە ناوی هاوڕێ محەممەد جەعفەری گیانی ئازیزی بەخت کرد. هاوڕێ محەممەد جەعفەری